yen davye sabarat grev gertna karmaden hat çoy. بەڵێ کاژی نەم کاتت باش هەڵبەتە لە بەرەبایانی ئەمڕۆ خۆتان ماژر پێدا کە کارمەندان و ئەفسەرانی بەڕێبەرەتی هاتوچۆی شاری سلێمانی مانیان کرد لە بەرامبەر دواکەوتنی مووچەکانیان و لە ئێستادا ڕژانتە بەردەم بیناکەیان و ئەوەی کە لە ئێستادا دەبیندێ ئەوەی کە تێبینی ئەکرێت لە زۆربەی شەقامەکانی ناو شاری سلێمانیدا دیارە بەهۆی مانگرتنی کارمەندانی هاتوچۆوە دیارە قەرەباڵغییەکی زۆر لەسەر جادەکان دروست بووە و ئێمە ئێستاکە لە بەردەم سلێمانی پاڵاسن لەسەر دیار قەرەباڵغییەکە لەبەر ئەوەیە کە پۆلیس لەسەر جادە نیە، پۆلیسی هاتوچۆ لەسەر جادە نیە، لەبەر ئەوە قەرەباڵغی ئۆتۆمبیل دروست بووە. بەڵێ دیارە پۆلیسی هاتوچۆ و ئاماژەم پێدا کە مانیان گرتووە و لە بەشێکی زۆر لە شەقامەکان کە بەوەی ئەوەی کە مانیان گرتووە و هیچ کارێک ناکەن دیارە قەرەباڵغییەکی یەکجار زۆر دروست بووە لەسەر شەقامەکان. ئەمە شوای کردووە کە ناڕزایی شۆفێرانی لێ بکەوێتەوە. دیارە لە ئێستادا لە سەر شەقامی سالم ئەتوانم بڵێم زیاد لە 1000 ئۆتۆمبیل کۆبوونەتەوە و توانای ئەوەیان نییە کە لە بەجادەکە تێپەڕن بەوەی ئەوەی کە لە چەند لایەکەوە ئۆتۆمبیل تێکەڵاو بۆ ناتوانن بەو شەقامەدا تێپەڕن. دیار کێ بڕۆڵی پۆلیسی هاتوچۆی ڕادبت؟ خەلکێکی یان وڵاتی ئەلوێرێ بیرۆڵی ڕادبن یان شۆفێر بکەیفە خۆی هاتوچۆی؟ بەڵێ دیارە هیچ بڵێن چی هێزەکانی ئاسایی چی پۆلیس لێرەدا ڕۆڵیان نییە لە کاتێکدا لە ماوەی ڕابردوودا کاتێک کە کارمەندەکانی هاتوچۆ مانیان دەگرت دیارە ئەوان ڕۆڵی ئەوانیان نەبین. لە ئێستادا هیچ کەسێک نابێنێ و لەمان کاتدا لە هەندێک شوێن هاوڵاتیان هاتوونە سەر شەقامەکان و ئەوان ڕۆڵی کارمەندانی هاتوچۆ دەبینن. وەکو ئەوی کە لە وێنەکانە دیارە لە چوار ڕێگاوە ئۆتۆمبیل هاتوچۆوە کە هاتە لە ئێستادا قەرەباڵغییەکی زۆر دروست بووە. دیار ئەگەر ئەکرێت یەک دوو شۆفێر ئەوان قسە بکەن، شۆفێرەکەم بزانن قسەی ئەوان چییە لەسەر ئەمە. باش لە دیارە ئەم فێنێ نهام دی من ئەمەوێت ڕای یەک دوو شۆفێرێک وەر بگرم ساڵمی یا سلێمانی ێنە دیار هەتا تۆ بەرهەوت بیە ئەمێ بەحسا جهێ بۆ بینە ڕابکەن دیارە ئەو جهێ نها وێنێن جادا ساڵمی یا سلێمانی ێن بەلێ شۆفێری بەرهەوە ئەم بە هەڤڕە بزانم بێت چ بێژێت لە دیارە ناڤا سلێمانیدا ئیرۆداش بەر پاشکەتنا مووچەی نهاتنە دانا مووچەی و هاتنە جەژنا قوربانژیە ڕەوێ بەراتیە پۆلیسە هاتوچۆی سلێمانیە و یەن گەلێکێژە باشارەکەن دەوروبەرژیە ئەلبەتە بایکۆتە داوامی ڕاگەیاندنە ئەتنەها ژیدا بایکۆتە دەست پێکرێەوە و پۆلیسێن هاتوچۆی لەسەر جادانینش بەرهندێژی شۆفێر بکەیفە خۆ هاتوچۆن بکەن یان گەلێک جارە گەلێک وڵاتی ڕۆڵێ پۆلیسی هاتوچۆی دەبینێت لەسەر جادەی لێ ئەتنەهادا ئەس باوەرم ئێکی وڵاتیت ناڤا وێنەیاندا دەرکێت کۆ وڵاتیەک لوێرە بیدان گەلێک جیها کەس نینە کەس وی ڕۆڵی نابینێت شۆفێر ئەگەر بەرهەوت بمە باغبت نهافی بەهەم چارێکی گەل و فەرعە یەک چارێکی ڕێگە لەو فەرعە هیچ کارمەندی هاتوچۆ بینی لەم ڕێگایە؟ نەوەڵە تۆ چیت هەیە وەکو هاوڵاتیە وەکو شۆفێرێک؟ ئەوەی ئەم شتە معقول نییە بە جدی یعنی داوامی خۆیان کەن ئەو خەڵکە چی بکەن دەسەڵاتی ئەو خەڵکە چییە ئەم کێشەیە خۆی دایری هاتوچۆ بەنی سەر خۆیانەوە خۆیان داهاتی خۆیان پەیاگەن مانگرتنیان لە چی خۆ چاوەڕ بەحسەب چاوەڕی حوکمە نین زەریبەی قیرانم دیسەنێت ڕێگەبانم لێسەنێ ژینگەم لێسەنێ کەچی خۆشی داوام ناکە ئەوم هەیە بە کاژین ئەگەر لەگەڵ ما بمێنیتەوە من ئەمەی ڕایەک دوو شۆفێرێک کاکەم کاتت باش تۆ چەندێکە لەسەر ئەم ڕێگایە ئەتەوێت وڵای نزیکەی دەدەقە چارێک دەبێ دەدەقە چارێک دەبێت لەسەر ڕێگایە یعنی مەقصد چیە تێنەگەیشتم لێت هیچ قەرەباڵغییەکی زۆر دروست بۆ لەگەوە ئەرێ وڵا لەو سەری قەرەباڵغی زۆر باشم تۆ چیت هەیە بۆ کارمەندانی هاتوچۆ کەم ڕۆمانە گرتووە وەڵاهی ئەوانیش داواکاری خۆیان هەیە داواکارەکان زێ بەزێ بکرێ موچەی خۆیان نەبێ زەحمەتە لەوانش ئەگەر موچەی نەدەی بۆ داوان بۆ بکە وایە حکومەتە دی بخۆ ئەگەر موچەی بدا وەکو کابرا کاس ئیش بکا بێ پارە دەبێ ئەش مارو منداڵی مرورتان بینی لەسەر ئەم جادێک بەڵێ هەیە بەس کەم قەڵقەڵ دەبیندری
بله کاجین بله وکو هاولاتیان بله دیار سپاس پیدا کلا سر شقا مکان ناو بناو مرور دبین ری بلان بشوی چی گشتی کارمندانی هاتو چو مانیان گرت وکو خوانش امرجن پیدا کا بایکوتی دام دکن تاوکاتی بوچن پیدا ری و هر وها بلینی اوشن داوکا تنانت لروجانی جشن کا پلانی کی توکمه امنی دن راو بو اویکا لروجانی جشن باشی بر بچه دیارا اوان سون لسر اویکا اگر بیتو پیش جشن موچان پیندرت او لا بایکوت کردن دوام بایکوت کردنی دوام بردوام دبن موچه گانم دیار جمال سلیمانیت گلمه